بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه ومن والاه. دەگەینە بابێکی تر لە بابەکانی ئوسولی الفقه لە لای ئیمامی جوەینی کە باسی دەکا ئەویش ئەفعالە. ئەفعال مەبەستمان جوزئی دووەمە لە سوننە، لە سوننە کە سوننەی قەولی و فیعلی و ئیقراریمان هەیە. فیعلیش دوو بەشە. پێش ئەوەی بچنە سەر مەوزوعی فعل دوو بەشە. فعلمان هەیە ئەنجامدانی کارەکەیە، فعلمان هەیە تەرکی کارەکەیە. یەعنی هەم عەمەل کردنەکە پێ دەگۆترێ فعل هەم تەرک پێ دەگۆترێ فعل. یەعنی عەمەلی تەرکیمان هەیە، فعلی تەرکیمان هەیە، فعلی عەمەلیمان هەیە. باشە لێک کەینەوە وەکو چ تەمەشای کو تەرک پێی دەگۆترێ فعل؟ ئایا تەرک پێی دەگۆترێ فعل؟ لەوە خلاف هەیە ئەهلی تەسەوف و ئەوانە پێی دەڵێن دەڵێن نیتمان شتی وامان نییە لۆیێ ئەوان دەڵێن بە کەیفی خۆمان هەر عیبادەتێک ئەگەر عەلەیهی سڵات وەسەلام نەشی کردبی ئەمە دەیکەین ئیستحسان لە عیبادەت هەیە لە لای وان بەڵام ئێمە دەڵێن سوننەی تەرکیمان هەیە شتێک کە پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام نەیکردبی ئەمە نایکەین ئەوە پێی دەگوترێ سوننەی تەرکی. خوای گەورە وەسفی بەنی ئیسرائیل دەکا دەڵێ چ؟ كانوا لا يتناهون عن المنكر فعلوه عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. كانوا لا يتناهون عن منكر فعلوه. نەهیان نەدەکرد نەهی تەرکی چیان کردبوو؟ تەرکی نەهی لە مونکەریان کردبوو. ئەوە تەرکە یان نا؟ كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. يعني الترك هو الفعل. وەنیە؟ تەرک فعلە. ئەوان تەرکی نەهی لە مونکەریان کردو لبئس ما كانوا يفعلون. تەرکەکە پێی گۆترا فعل. لۆیێ فعلمان دوو بەشە، فعلێک ئەوەیە کە علیە الصلوة والسلام ئەنجامی داوە، فعلێک ئەوەیە کە علیە الصلوة والسلام ئەنجامی نەداوە. ئەوەی ئەنجامی داوە ئەمە مولزەمین بەوەی کەوا ئیتیباعی بکەین، ئەوەی ئەنجامی نەداوە مولزەمین بەوەی تەرکی بکەین. کو ئەو تەرکی کردیە بە هەمان شێوە ئەمەش تەرکی بکەین. ئەوە وەکو صیغەکی عموم. ئێستا دێنە سەرێ باشە. بەڵێ. فعل صاحب الشريعة لا يخلو إما أن يكون على وجه القربة والطاعة أو لا يكون. دەرێ فعل صاحب الشريعة صاحب الشريعة مقصدی عليه الصلاة والسلام دوو جۆرمان هەیە یان ئەوەتە جۆرێکە کە لە مەسائلی قوربەتە یان غەیر ذالیکەیە. عەمەلی تاعی و جەری پێ دەگۆترێ یاخود عەمەلی تەبیعی عادەتی پێ دەگۆترێ. باشە گۆتمان سوننە سێ بەشە، سوننەی قەولی وەکو إذا حكم الحاكم فاجتهد ثم أصاب فله أجران وإن أخطأ وإذا حكم فاجتهد ثم أخطأ أخطأ فله أجر. ئەگەر مجتهید حاکم ئیجتیهادی کرد و ئیسابەی هینا دوو ئەجری هەیە، بەڵام ئەگەر ئیسابەی نەینا یەک ئەجری هەیە. ئەوە سوننەی قەولیە، قسەی پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام. باشە سوننەی فعلیمان هەیە. سوننەی فعلی وەکو چی؟ وەکو ئەوەی رب العالمین فەرمووی أقيموا الصلاة كيف نصلي بين لأصحابه كيف كيفية الصلاة وكيفية التحريم وكيفية الإقامة وكيفية الركوع وكيفية السجود وكيفية الجلوس وەنی هەمووی تەشەهودی هەمووی بەیان کرد کە بەیانی کرد لۆیان ئەو جەگۆتی صلوا كما رأيتموني أصلي خذوا عني مناسككم لە حەجیش بامان شێوە نیە ئەوە سونەی فعلی سونەتێکی ترمان هەیە تەقریری پێ دەگۆترێ سونەی تەقریری چیە؟ عەلەیهی سەڵات وەسەلام دانیشتیە لە پێشی قسەک گۆترایە یان عەمەلێک کرایە عەلەیهی سەڵات وەسەلام ئینکاری نەکردیە مادەم ئینکاری نەکرد کەوا إقرار من الرسول عليه الصلاة والسلام على مشروعية هذا الفعل أو هذا القول. مادەم عەلەیهی سەلات وەسەلام ئینکاری نەکردیە کەواتە ئیقرارە لە پێغەمبەرەوە عەلەیهی سەلات وەسەلام کە ئەو قەولە یان ئەو فعلە مەشروعە ڕێگە پێدراوە باشە ئەوە دوو یان لە مەجلیسێک لە غەیری مەجلیسی عەلەیهی سەلات وەسەلام لە دەرەوە ئیشێک کراوە هاتن بە پێغەمبەریان گۆ عەلەیهی سەلات وەسەلام فلان کەس وای کرد ئەویش هیچ قسەی لەسەر نەکرد ئەوەش ئیقرارە لەبەر ئەوەی عەلەیهی سەلات وەسەلام نەهی لە مونکەڕ دەکا، ئەگەر مونکەڕ بایە نەهی لێ دەکرد، بەڵام مادەم قسەی لێ نەکرد ئەوە ئیقرارە. باشە مەفهومە؟ ئە. دەڵێتن فعلیش دوو جۆرە، یان ئەوەتە قوڕبەتە یان عادەتیە. مەسەلەی فعل لێرە زۆرێک لە عولەماکان بەو شێوە دابەشیان کردیە، بەڵام هەندێک لە زانایان دەڵێن فعلمان نییە لە ڕەسول عەلەیهی سەڵات وەسەلام هەبی قوربەت نەبی هەر عەمەلێک عەلەیهی سەڵات وەسەلام ئەنجامی دابی بەمە گەیشتبی ئیقتدا کردن بەوی لۆمە دەبتە قوربەت وەلەو کانە عادەتیش بی عەلەیهی سەڵات وەسەلام نانی کو دەخوارد بەو سێ پەنجەیەی ئەمن دەتوانم بە مراک بخۆم بەڵام ئەگە بەو سێ پەنجە خواردم ئیقتدایە بە سوننەتی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لۆ من دەبتە قوربەت وانە لۆ لقد كان لكم في رسول الله أسوة حسنة أسوة حسنة عامة مطلقة باس نەکرایە ئەگەر فعلەکە عادەتی بوو ئەگەنا عیبادەتی بوو شتی وامان نییە باشە عەلەیهی سەلات وەسەلام شێوازی دانیشتنی ناخواردنی کوو بوو دەی پێ ڕاستی بەرز دەکردەوە سینگی خۆی پێدا دەدا ئەگەر من ئەوها نانم خوارد قوربەتە لۆ من یان نا النية تجعل العادة عبادة نیەت نیەت عادەت دەکاتە عیبادەت وەنیە؟ کابرا نانی دەخوا لەوەی بە قوت بی بستە جیهاد نان خواردنەکە بۆ عیبادەت لۆ یان نا وەنیە؟ فكيف بەوەی ئیقتدا بە پێغەمبەر بکە عەلەیهی سەلات وەسەلام ئەگەر عادەتیش بی لۆی دەبتە عیبادەت لۆی دەبتە قوربەت لەبەر ئەوەی ئیقتیدای بە پێغەمبەر کردی علیە سڵات وسلام لۆیە هەندێک زانا دەڕێن فعلمان نییە قوربەتی تێدا نەبی هەر فعلەک مادەم مادەم ئیتیباع الرسولت کرد علیە سڵات وسلام تەواو ئەوە قوربەتە لۆ تو ئەگەر لە عادەتیش بیتن ئێ ئەوجا دەبتە دوو بەش بەشێکمان هەیە تایبەتە بە پێغەمبەر علیە سڵات وسلام بەشێکشمان هەیە لۆ هەموو ئومەت ئەوەی کە تایبەتە بە پێغەمبەر علیە سڵات وسلام دەبێت دەلیل هەبی پێمان بڵێ خاصە لۆ علیە سڵات وسلام لۆ ئیمانداران نییە وەکو چ فإن فإن دل دلیل على اختصاص به يحمل على الاختصاص ئەگەر دەلیلێک هات پێی گۆتین ئەو فعلە تایبەتە بە پێغەمبەر علیە الصلاة والسلام دەڵێن تایبەتە بەو وەکو چ وەکو وجوب تهجد صلاة قيام الليل أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك وانيا نافلة لك عسى أن يكون لۆ عەلەیهی سڵات وەسلام واجب بوو لەسەر عەلەیهی سڵات وەسلام تەهەجود واجب بوو لەسەر عەلەیهی سڵات وەسلام ڕێگای پێدرا بوو ئەوە تعددی زەوجات لە چار زیاتر بێنی بەڵام لۆمە تەنها چارە ویساڵی سەوم لۆی مەشروع بوو لۆمە مەشروع نییە وەنیە؟ لەوانە ئەوانە تایبەتن بە پێغەمبەر علیە الصلوة والسلام. وان لم يدل لا يختص به بەڵام ئەگەر دەلیلێک نەهات پێمان بڵێ تایبەتە بە پێغەمبەر علیە الصلوة والسلام تایبەت نابێ بەو. لأن الله تعالى قال لقد كان لكم في رسول الله أسوة حسنة لە محمد علیە سەڵات وسلام ئوسوەیەکی حەسەنە لۆم گۆ هەیە. فيحمل فيحمل على وجو على الوجوب عند بعض أصحابنا ئەوە دەڵێ ئەو ئایەتە حەمل دەبێت لەسەر واجب لە لای هەندێک لە مجتهدینی مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوا لێبی ومن أصحابنا من قال يحمل على الندب بەڵام هەندێکی تر لە مجتهدین دەڵێن لۆ مەندوبە ومنهم من قال, من قال يتوقف فيه فإن كان على غير وجه القربة والطاعة فيعمل على الإباحة في حقه وحقنا دەڵێ بوونە سێ بەش لەو ئایەتەی هەندێک لە مجتهدین گۆتیان بە مانای واجب دێ ئەوەی پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام کردی دەبی ئەمەش ئەنجامی بدەین هەندێک گۆتیان نا بە مانای مەندوب دێ هەندێکیش گۆتیان تەوەقف تێدا دەکەین ئەگە قوربەت بوو سوننەتە ئەگە قوربەت نەبوو لۆمە و لۆ غەیریمەش لۆ خۆش دەبتە مباح. بەڵام قەولی صحیح واللە اعلم اتباع سوننە علی الجملە واجبە. علی الجملە یەعنی واجبە لەسەر ئێمە شوێنکەوتەی پێغەمبەر بین علیە الصلوة والسلام بە تێکڕا یەعنی تەرکی هەموو سوننەتەکی پێغەمبەر بکەی علیە الصلوة والسلام حەڕامە تەرکی هەموو سوننەتێک بکەی حەڕامە واجبە لەسەرت ئیتیباعی سوننەت بکەی بەڵام تاک تاکەی دەبتە مەندوب مەفهومە؟ جوملەتەن واجبە دەبی شوێنکەوتەی پێغەمبەر بی عەلەیهی سەڵات وەسەلام یەعنی ئەتو هەموو سوننەتێک تەرک بکەی حەڕامە لەسەرت لەبەرئەوەی خوای گەورە فەرمووی ولکم فی رسول اللە اسوە حسنە ئەتوش ئەو نەتکردە ئوسوەی حەسەنەی خۆت وەنیە لۆیە بە تێکڕا واجبە ئیتیباعی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بەڵام لە تاک تاکەی ئەوەی کە دەلیلێک دێتن پێمان دەڵێتن ئەوە لا یفید الوجوب ئەوە لا یفید الوجوب. وإقرار صاحب الشريحة وإقرار صاحب صاحب الشريعة على القول هو هو قول صاحب الشریعە ئەگەر علیە الصلوە والسلام ئیقراری لەسەر قەولێک کرد وإقرار علی الفعل کفعله یان ئیقراری لەسەر فعلێک کرد ئیقرارەکەی وەکو ئەوەیە کە بەخۆی ئەو قسەی کردبی یان وەکو ئەوەیە بەخۆی ئەو عەمەلەی ئەنجام دابی باشە ئێستا علیە الصلوە والسلام تەرکی عەمەلێکی کرد ئەویش خواردنی گۆشتی بزن مشک بوو وایە کە تەرکی کرد ئەگەر تەرکەکە کە نەی خوارد لە دووی سەحابەی کرام خالید نەیگوت با یا رسول الله حرامە یان تەبعەت نایبە گوتی تەبعەت نایبە ڕاست ئەو خواردی خواردی مادەم لە پێش پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام گۆشتی بزن مشک خواردرا کەئەنەما بەخۆی خواردی حەڵاڵە لۆمان. باشە ئیقرارە کەئەنەما بەخۆی خواردی حەڵاڵە لۆمان باشە ئە. بەڵێ بە قەول حەڵاڵی کردیە نازم بە فعل أحل لي الميتتان أحل لنا الميتتان السمك والجراد. نازم نازم بەخۆی عەلەیهی سەڵات وەسەلام خواردیتی یان نە بەڵام بە قەولی لۆی حەلال کردینە. وما فعل في وقته في غير مجلسه وعلم به ولم ينكر ولم ينكره فحكمه حكم ما فعل في مجلسه یان فعلێک ئەنجام درا لە غەیری مەجلیسی وی بەڵام ئەو ئینکاری نەکرد حکومەکەی وەکو ئەوەیە لە مەجلیسەکەی وی ئەنجام درابی وەکو ئەوەیە کە ئەوە خۆی فعلەکەی کردبی لۆیە ئەو فعلەش ئیقراری پێ دەگۆترێ. ئه. ئەوە بابی ئەفعال لە مەتن تەواو بوو. وصلی اللە وسلم علی محمد وعلی آله وصحبه وسلم.